بە پێچوانەی ساڵانی رابردوو کە جەژن لە لای مناڵان کڕینی جلوبرگ و کۆکردنەوەی جەژنانە و چوون بۆ سەر چەرخ و فەلەک بووبێت، ئێستا بۆ تا کات بەسەربردن لەگەڵ دیاری ناو ئامێرە ئەلکترۆنیەکان. بە چەشنێک زۆرترین مناڵان لەو سەنتەرانەدا دەبیندرێن کە یاریە ئەلکترۆنیەکانیان تێدایە. جۆلانیشتەکان حەزمی ئەم یاریانە بکەم، دەبێت یاریانە خۆشتن لەوانی تر لە جۆلانیشتەکان. زیاتر حەزم لە ئاماری ئامێری ئەلکترۆنیە، وەکو سەیارە و یاریناو ئایپاد و ئەمانە زۆربەیان حەزم لێت. حەز دەکەم لەگەڵ هاوڕێکان یاری ماڵە باچێنە و ئەم یاریانە بکەین. بە پێی توێژینەوە کۆمەڵاتیەکان لە 7 ساڵی یەکەمی تەمەنی منداڵ دەبێت زیاتر ئاشنا بکرێن بە دنیای دەرەوە، تاکو بتوانێت کەسایەتی خۆی لەناو کۆمەڵگادا دروست بکە. بەڵام بە بڕوای توێژەران ساڵ دوای ساڵ هۆگربوونی مناڵان بە یاریە ئەلکترۆنیەکان زیاتر دەبێت. ئەم مناڵە ڕۆژانە پێویستی بۆ هەیە سعاتێک بۆ 2 ساعت بچێت دەرەوەی ئەم ماڵە. ئەم دەرەوەی ئەم ماڵە مەرج نێت و هەموو ڕۆژە بۆ پارکی بەری، هەموو ڕۆژە بۆ شوێنێکی بەری کە مەسروفاتێکی زیایە لەسەر تۆ بکە، بەڵکو هەوڵ بە بچێتە دەرەوەی ژینگەی ماڵەکەت. بۆ نمونە لە ناوگەڕەکەەکە یاری لەگەڵ مناڵەکانە بکە کە ئەمە چەند کاریگەریەکی ئەرێنی لەسەر ئەم مناڵە دروستەکە، ئەویش ئەوەی یەکەمیان والەو مناڵە ئەکات کە کۆنتاکتێکی کۆمەڵایەتی زۆر باشی بۆ دروستە بێ. خاڵی دوومیان ئەوەیە کە ئەم مناڵە بیر لەو ئەکات و تەنها خۆی نابینێ، خۆی و شاشەیەک بە تەنیا لە چارچێوی دیوارەکە نابینێ، بەڵکو ئەوە بینێ کە ژیا تەنها ئەوەنیە کە ئەم شاشەیە بینە، بەڵکو ئەوەیە کە چۆن مامەڵە لەگەڵ هاوڕێکانی بکات، چۆن بیر و ڕاتر بگۆڕێتەوە، چۆن بیرکردنەوەی تازەی بۆ دروست بێ لەسەر ئەوشتانە. یاریە ئەلکترۆنیەکان جگە لە زیانە تەندروستیەکان، هاوکار مناڵانیشی لە یاری بە کۆمەڵ و شاری یاریەکان دوورخستۆتەوە. بە جۆرێک وەک مناڵانی جاران بە تامەزرۆیی و چاوەڕێی جەژن ناکەن و کەمتر چێژ لەو چەند ڕۆژەی جەژن وەردەگرن. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.